خۆتم لێ مەشارەوە. شەفیقی من ڕۆشتووە و قەت بۆ لای من ناگەڕێتەوە. سێوە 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 هەرچی سێوەم ناداتێ. چی بووە؟ هەواڵمان پێیە. هەواڵەکەتان چییە؟ لازە وتی دالیم ناوێ. تەواو من چی پێ ناکەم. چی بووە؟ وتی نامەوێ. کێ وای وت؟ لازۆ. شتی وا نەڵێ. جەعفەر! جەعفەر! جەعفەر خێرا پەرداخی ئاو بێنە. نەنە گیان. بەڵێ بەڵێ مانیا خان. پەرداخی ئاو بێنە خێرا خێرا. سارد یان گەرم؟ کورە باوانە شێوە خۆ خۆم ناشۆم بڕۆ دەی ئەی ساردم بۆ بێنە. سێوە خان سێوە خان. چی بوو؟ مانیا خان فەرموو. ئەوە چی باوانە شێوێ؟ خزام. چیم لێ کردم؟ سێوە خان. بڕۆ پەرداخێ تر بێنە خێرا. سێوە خان. تۆ بڵێ چی ناتبێ؟ فەرموو فەرموو سێوە خان. وای لێ هات. نەنە نەنە گیان. کورە بەسە سەرۆشی پێ گەورە هەستە دەی. هەستە چیمان کرد؟ خەتای تۆ بوو دایە نابوو ئاوە نەنە. فەرموو برا فەرموو. ئەرێ ئەڵێم ئەمە ناکرا دوو سەمونیان بێنایە پێم خواردایە؟ کورە کاکە داینە عەیبە عەیبە. شوێنەکەمان ڕاقیەوە پیتزایەکەی بە سەمون دەخورێ. بیخۆ کاکە بیخۆ فەرموو دەی. ئەرێ دەزانی شتێک لە مێشکم پرسیارە؟ ئێ. نایدەنە من چونکە بە خۆم نامەوێ دالی. باشە دەستم لە کێشەکە کشاندیتەوە. بەڵام جەنابتان دەتدەنێ؟ نانا ماریا خان گفتی پیاوم دالیش خۆشی منی خۆشەوێ لەبەڵام بێخەمم لەوەیە. بابە قسەی ماری و دالی ناخوا. بەڵێ. قسە قسەی سێوەخانی داپیرمە ئەویش ڕقی دنیای لە ئینسانی هەژارە هەموو ئیشی ئەو لەگەڵ دەوڵەمەند و پارەیە بەخوا ڕەنگە هەر لەبەرئەوەش منی بانگ کردبێتەوە کانەکە بیەوێ بمداتێ بەڕای من واز لە دالی بێنە و بڕۆ بە دوای کەسەشکە بگەڕێت. نا نا قسە تۆ بۆ وازی لێنم کاکە جوان ماریا خان خۆی ڕازیە و دالیش منی خۆشەوێ و بەڵام ئێستا کێشەکە تۆزێ دابیریەتی کورە ئەویش ڕازیەکەم ئیشەڵا. خوا داپیرم ئاوا زوو ڕازی نابێت یەک عیلاج هەیە ئەویش ئەگەر بکرێت. ئەدی وەڵای مەمنونم. دەرمانەکم هینایە لە ئەڵمانیاوە ئێ باشە باشە. هەر ئەوەندە خۆشە کەوتە ناو تانکی سەربانەکە و یەک گڵاس ئاویان لێ خوارد لەو ئاوە دڵیان نەرم دەبیتن هەموو شتەکت بە قسە دەکەن. ئەوە بەڕاستە؟ حا. ئەمە لە کوێ هێناوتەوە دەرمانە؟ لە ئەڵمانیاوە. ئەوە لە ئەڵمانیا. تاقیکردنەوەی لەسەرە. یەعنی بۆ لە ئەڵمانیا ئیشی جادوو شتەکەن؟ نا برا نا ئەوە ئیشی جادوو سحر و شتی وا نییە. ئەی. دەرمانەکە لە بۆ نەرمکردنی دڵی خەڵکە. باشە هەر تۆزەک لە ناو ئاو بیتن و ئاوەکە بخواتن ئەوەی پێی بڵێی بە قسەت دەکا هەر بچوە داخوازیەکەی ڕێک دەتدەنێ. یەعنی هێناویشتە لەگەڵ خۆتا؟ هێناومە لەگەڵ خۆم ئای چۆن؟ زۆرە هێناوە؟ بەخوا هێناومە باشە خراپ نیە بەشی ئەوان دەکات. حەیف حەیف هەستەکەم کەمێ هێنابێ لەبەری من پێویستم پێیەتی زیاتر. بۆچی؟ ئا تۆ بڵێ بۆ؟ ئەزانی چیە ئەو نەوعە دەرمانانە بۆ عایلەی ئێمە زۆر گونجاوە ئا لەبەرئەوەی تۆزێک ئێم بە باوکم باوکە عوسمان لەبەرئەوەی تۆزێ واز لەم ژنهێنان و چاو باشقەڵێ بێنێ جا دوای ئەوە بەخوا بێ دوو سێ کۆچکیش بەم بە خاڵە بەکر خاڵە بەکرێکمان هەیە برا ئەڕۆ درۆی لایە بەشکم ئەمە خوایە واز لەم درۆ کردنە بێنێ ئینجا ئەوەی ڕاستی بێ خوشک و برایەکیشم هەیە هەستی هەستی تۆزێک غیرەتی نیە ئەمێ تۆزێ وەک خۆم وابێ تێگەی خوشکێکیشم هەیە بەخوا ڕێزم هەیە بۆی تۆزێ حەزی لە شووە ئەمێ تۆزێ واز لەو تەبیعەتە بێنە واز لە شوو کردنەوەمانە بێنە ئەوە لەبەرئەوە ئەمێ تۆزێ زیاتر بێنی مەمنون ئەبم. کاکە ئەوەی ئەو من هێناومە دەتوانی نیوەی بخەیە ناو تەنکیەکەی ئەوان نیوەی ناو تەنکیەکەی خۆتان ئاساییە شتەکە دەکرێت. ئەمە هینە دەرمانی مشکە؟ نا برا نا دەرمانی مشک نیە دەرمانێکە تەنها لە بۆ ئارام کردنی دڵ و دەرون و مێشکە. ئەخە ئەترسم مادەیەکی خراپ نا کاکە نا تۆ باشتر قسەم بۆ بکە ئەمشەو باشە لە شوێنێک دەرمانەکەت دەدەمێ باشە کە دەرمانەکەم پێدایت چاوەڕێی تەلەفون و چاوەڕێی عازی من دەکەی دەرمانەکە دەخەیە ناو تەنکیەکەی ئەوان و کۆتایی بە هەموو شتێک دێت و دالی دەبتە هی جەنابت. بەس یەک شتیش هەیە ئەبێ بیکەی. جا. ئەبێ تەلەفونێکیان بۆ بکەی تا دڵنیا بن لەوەی کە تۆ نیت ئەو شتەت کردبێت. باش. بڵێ من خۆم دالیم نایەت و لەم شەوە نایەمەوە. باش. باشە ئەو تەلەفونە بکە و ئەوەی تر هەمووی حەل بوو. دەی. تۆ نانەکەو خۆ بە ئیسراحەت. باش. ئێستا ئەیکەم. جەڵەسە بەڵێ بەڵێ ئەلو دالی جان چۆنی؟ گوێ بگرە دالی جان من لەم دەقەیەوە نە تۆمەوە و نە تۆشم خۆشەوێ. نانا پێویست بە توڕەبوون و ئەم شتانە ناکە کاکە گیان من ئێستا هەر ئێستا ڕێگە ڕۆم ماڵی باوکم هەر بیری عوسمانیش ئەکەم بەخوا ئەچمەوە بۆوێ. نانا ئەو شتانە ناخوا کاکە من تۆم ناوێ خواحافیز. ئەوەی کە وتت جێبەجێم کرد. تەواو برا ئەوکەی تر هەموو عاید برات برا ئای چۆن دڵتان بەرامەوە خوا دڵتان بەربێتەوە. دە سێوە خان گوێ مێرە وەڵڵا خۆی تەلەفۆنی بۆ کردم وتی من نامەوێ خۆ بە زۆر ژنی بۆ نایەنی ماڵە ئاوا بێ تۆش. نەنە گیان ڕزقیش تەلەفۆنی بۆ کردم وتی تەواوی تر نایەمەوە. کوڕە چی لەو گەمژەیە بکەم بە هەر نەیەتەوە بۆ چییە؟ سێوە خان مژدانم بەرێ. چی بووە؟ لازۆ گەڕاوەتەوە. دەبانی کە دەبانی کە بە قوربانی. باشە بەسەر چاو. کورە تۆ ئەوانە بۆچێ بەس بزانم ساحەکە بۆ خۆم تەخت بووە. زاوا زاوا یەک دانە دوو دانە بەقەو هەردووکیان ئەبم. ئەوانە چی تۆ هەستە بۆ دەرەوە بڕۆ لازۆ. باشە بەسەر چاو بەسەر چاو. هەستە گەمژە. ئەی ئای نازۆ گیان دەوەرە. عەک سڵاوتان لێ بێتن. ئەگەر باسە چۆنن ئەحواڵتان سحەتتان وەزعتان ئومورتان. لازۆ. ئا بەڵێ. نەنە سێوە زۆرێ لێ عازە بۆچی وتوتە دالیم ناوێ؟ من؟ من وتومە دالیم ناوێ؟ ئەی من لە ئەڵمانیاوە بۆ هاتوومە تێرەکە دالیم نەوێ؟ چی؟ ئەی تۆ نەبووی بە دایکمەوە و تەلەفۆنت بۆ کردت دالیم ناوێ ئیتر ئێستا ئەم قسانە چیە ئەیکەیت؟ وەڵا من تەلەفۆنم نەکردووە منی چی کاکە بۆ وای لێ کەشتەکە من دالیم دەوێ و من بۆ دالی هاتوومە تێرە ماری دەکەم. لازۆ چۆن شتی وا بێ خۆم تەلەفۆنەکەم هەڵگرت خۆم قسەم لەگەڵا کورە بابا من تەلەفۆنم نەکردیە تەلەفۆنم نەکردیە لۆ کەس تەلەفۆنم نەکردیە. کچە دالی؟ هەی جانانە تۆ لەگەڵ کێ قسەو کردوە ها؟ سێوە خان وەڵڵا خۆی تەلەفۆنی بۆ کردم لازۆ. ها چی بوو؟ ئێستا تێگەیشتم لەو بابەتە. ئەوە ئەو کاتە بوو کە لە کافتریا بووین. گوتت دوو دەقە موبایلەکەتم بدەی ئیشم پێیە. چووە دەرەوە دەبی تەلەفۆنی کرد. هەی لەو شەیتانە. کێ ڕۆڵە کێ؟ دایکە وەڵاهی بروسکە سەوتەکەشی گۆڕابوو تۆ وتت. وەڵڵا دەنگی گۆڕابوو. بروسکە بروسک چۆن شتی وا ئەکات. کوڕە هەر زانیم گەمژەیە دەرم کرد. هەی ئێ کوڕم دەی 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 چی بوو ئێستا چی بکەین؟ کورە بابە خۆ من شێت نیم لە ئەڵمانیاوە گەڕاومەتەوە ئێرکوانە لەبەر خاتری دالیە و لەبەر مارەکردنی دالیە. ئەگەر دالیم نەوێ شێت بوومە دەگەڕێمەوە ئەسڵەن کەی شیرنی خواردنەوەکەمانە. خەمت نەبێ هەموو شتێ بە دڵی تۆیە لە دەورتان گەڕێم خۆتان ئەزان ئێمە سەروەت و سامانێکی زۆرمان هەیە بە ئەم دز و جەردانە دەورەمان نەیات.